پارلمانی کوردستان لە دەستی سەرۆکایەتی پەرلەمان سکرتێری پەرلەمانی کوردستان هین ئێوەیە. ئێوە هەوڵتان نەداوە بەجۆرێکیش بێ هاوکاری ئێوە بکات بە ئەوی ئێوە ئەو دانیشتانە ئەنجام دریا خۆت بڵێن ئەو دانیشتانە کە ئێوە ئەتانەوێت لەسەر دارایکی ئێوە زۆرتر رەخەڵتان لە دەستی سەرۆکایەتی پەرلەمان بۆ ئەمڕۆ کە نەیخستۆتە بەرنامەکانەوە. بەڵێ بەناوی خۆی بەخشندەی میهرەبان دیارە فیعلەن یانی پەرلەمانی کوردستان نوێنەری خەڵکە. ئەو خەڵکە دەنگی بە ئێمەداوە ئێمە کرۆ بە نوێنەری خۆی کە دیفاع لە مافەکانی بکەین کە شەڕ بکەین لەسەر داواکاری و داخوازیەکانیان. لە ڕاستیدا ئەمڕۆ وا چاوەڕوانە کراکە دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بەرنامەی کاری لەسەر باسکردن و گفتوگۆکردن وایە لەسەر قەیرانەکانی خەڵک لە قەیراندایە، خەڵک لە موعاناتایە، خەڵک لە ڕاستیدا ئیتر وەک چۆن ئەڵێ جامەکە پڕ بووە و لێ ئەڕژێت. لەم کاتەدا پەرلەمانی کوردستان لەجێ ئەوی کە باسی ئەو قەیرانە نەبکات باسی پێڕۆ پرۆگرامی خۆی ئەکا باسی شتێکی بەڕاستی لە چاو ئەو قەیرانە گەورانە ئەو شتێکی زۆر زیندوونیە. بۆ نمونەیەکێک لەو مادانێک کە باس بکرێت لە خولی پێنجەمی پەرلەمان یەکەم دانیشتنی خۆی سەعات دەبیکە یام یانزە بیکە یام یانزە بیکە یام دوانزە بیکە چ بابەتێکە لە ڕاستیدا؟ بابەتی پێڕە و پرۆگرامیش بابەتێکی گرنگە، بەڵام لە کاتێکا کە ئێستا خەڵک کێژی هەیە، موعاناتی هەیە، ئەنواعی قەیران ڕووی کرۆتە خەڵک، پێویستە سەرۆکایەتی پەرلەمان ڕاستەوخۆ لە بەرنامەکانیا دای بنێت کە ئەجێندای دانیشتنەکان باسی قەیرانەکانی خەڵک بێ، داخوازی موعاناتی خەڵک بێ، نەک بە پێچەوانەوە بێ. پرسیارێک لێ بکەم، ئەگەر ئەم ماگرتنی ئێوە خراپ بەرنامەی کاری دانیشتنی پەرلەمانی کوردستان و ئەنجامی نەبوو، ئەو کاتی ئێوە ماگرتنەکە بەردەوام بێت؟ ئێمە مانگرتن بەردەوام دەبێ بڵێ و تا ئەو کاتێک کە ئەو داخوازانێک کە هەمانە جێبەجێ ببێ. بەڵام لەگەڵ ئەوەیش ئێمە خۆ ناڵێن ینی بەم مانگرتنە ئێمە ئیتر وڵات ئەبێتە شامی شەریف و هەموو قەیرانەکان کۆتاییان پێدێت نەخێر، چونکە ئەم وڵاتە ئێمە بەڕاستی وڵاتی قەیرانە بەتابێت ئەم خولەی پەرلەمان بە قەیران دەستی پێکرد لە ناو قەیرانە پێم وایە بە قەیرانی ژەر کۆتایی پێدێت. بەڵام ئەمە دەربڕینی هەست و نەستێکی ئێمە بۆ ئەو جەماوەرە ستەم دیدەیە بۆ ئەو خەڵکە تووڕێ بۆ ئەو گەنجانە بۆ ئەو پێشمەرگە هەژار و ڕەشڕووتانە کە لە سنگەرەکان و دیفاع لە وڵاتە ئەکەن بە خوێن و جیانی خۆیان لە کاتێکا کە خۆیان کرێشین بەسەری و بۆ ئەو پێشمەرگە قوربەسەرێک کە دوێنێ لە هەڵەبجە ماڵەکەیان ڕوخاندووە بەسەر ماڵ و مناڵەکە لە بەرەوەی کە تەجاوزە لە کاتێکا بە ملیۆنەها زەوی لە وڵاتە بەدەست بەرپرسەکان و مافیا و دزەکانی ئەم وڵاتەوەیە هیچ کەس دەستی بۆ نابا و هیچ کەس قسەیەکی لەسەر ناکا. بەڵام پێشمەرگەیەکی قوربەسەر کە خۆی لە جەب هەیە سنگی ناوە بە فیشەکی دوشمنە و لە کاتێکا مناڵەکانیشی ڕەشوڕوتن بۆ ئەو سێ مناڵە قوربەسەرەیە کە خێر لە خۆنە دیوەیە کە دوێنێ ڕۆشتوونەتە حانوتی مەکتەبەکەیان بە هەرسێکیان و 250 دیناریان پێ بوو و تویانە بە خاوەن دوکانەکە و خاوەن حانوتەکە ئەتوانی سێشتمان بێتە بە هەرسێکی و 250 دینار بکات بۆ ئەو ڕەشوڕوتەیەکە کە خۆی لە بانقی ڕەشیدایە و مناڵەکانی هاتۆتەوە ماڵەوە بەیانی تاکو ئێوارە گریاوە لێ پرسی و بۆ ئەگری ڕۆڵە شێت بووی نەخۆش بووی لێیانداوی لە ئێوارە و دەرکاندوێتی کە مامەسا پێوتۆ بەیانی نایێتەوە بۆ مەکتەبی ترتۆ لەبەرەوە جلی مەکتەبە لەبەرانیە و باوکیشی هاوارەکە و ئەگری ئەڵێ لە مناڵی و ئەگرین بۆ بێپارەی و ئێستاش ئەگرین بۆ مناڵەکانم کە بێپارە و ناتوانم جلیان بۆ بکڕم. ئەو عاناتانە خەڵک ڕێگەی لە خەڵک گرت و ئێمە لە کاتێکا کە ئەگەر ڕاست بێ نوێنەری ئەو خەڵکە بین و ئێمە بە دەنگی ئەو خەڵکە ڕەشوڕۆتە نەبێ کێ ئێستا سکرتێر بوو، کێ ئێستا سەرۆکی پەرلەمان بوو، کێ ئێستا جێگر بوو، کێ ئێستا ئەندامی پەرلەمان بوو؟ بە دەنگی ئەو خەڵکە ڕەشوڕۆتە ئێمە بوونێتە ئەندامی پەرلەمان. لەبەرەوە بەڕاستی ئەبێ ڕاستەوخۆ قسە لەسەر موعاناتەکانی خەڵک بکەین. بەڵام بەداخەوە ئەمڕۆ ئێمە کە قسەمان کرد 3 جار 4 جار قسەمان پێ بڕدرا بە بیانی ئەوەی کە لە بەرنامەی کارانیە پێم سەیرە بەرنامەی کار ئەمڕۆ بۆیە بەرنامەی کاری پەرلەمانی کوردستان باسی موعاناتەکانی خەڵک بووە، نەک بە بیانی ئەوەی کە لە بەرنامەی کارانیە قسە لەسەر موعاناتی خەڵک نەکرێت. بەڵێ من دیاری دەمەوێت لێرەیش شوانقەڵادزێی کاک شوانەگە بکرێ بێتێرە شوانقەڵادزێی سەرۆکی فراکسیۆنی بزوت